دەریات من بم شەپۆلی سەر لێوت لێوم با ئێوارەی دەریات من بم شەپۆلی سەر لێوت لێوم با ڕووباری سوێحری گۆنام ئەنگوستت لەم پەری ڕێگام با چاوانم عاشقتر بێ با سەقفەکەم تاسەی بشکێ با زستانم سەرتر لە تۆ با چەترەکەم تۆ ناسێ لێم دوور مەبە گریانم خوا نەبزی سنووری شەناسم لێم ئاڵۆز با لێم تووڕە با خدا و ڕێگای شار وەکو تۆن ڕێگا کە چاوانمی تەڕ کرد خوداش کە لێومی لێ دزی توشکە شووشەی پەنجەرەکەت لێم نووسرابوو بڕۆ ئێدی. ئەڵبەتە کۆتام گردەوەی تر وتم ساعت خۆش. دەمە سێ خۆش چوار دقەیگە کۆتام گرت. خۆش. دەمە خۆش بێ من دەنگێکی حەزمەکەم تایبەت. بیشتر تایبەت بینەوە زۆر تایبەت. ممنون تشکر دەنگێکی تایبەت. قوربان. ئەز بێم بەلێ ئەز بێم بەلێ شانسەکەیان بدەن شتە. تشکر. منیش حەزەکەم شانسێک بدەم بەڵێ. ممنون تشکر. ئارش گیان گیانەکەم. بۆ من ببورە نا. ئا باش. بەهەرحاڵ منیش وەک مناڵەکان شانس و پێیان وەلێ بۆ مەرحەلەی بعد ئیتر ئایسە کە زانیم معیار و مقیاسی ئێمە چەس خۆت قەشەنتر ئامادەکەی. سپاس. سپاس. ممنون تشکر. بەخێر هاتن. ئا بەخێر. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.